Zaten Levezdan'ı hoş istedim. Bakır bir növlü video için. Video üzerimiz yazdı. Unboxing ile bu mic'a şu kvaliteti beriz var var. Yani kvaliteti zor zor beriz ne yok. Hani bir reka 200 dolar 300 dolar ya. Balam kvaliteti zor başı heye. Kale nırka çi gün zavde. Den ha basılı 5 dolar. Zor spasi. Peşangayı nasıl edin dekem ki. Au mic'an. Ben nırka çi zor zor harizantir. Lebo davin kirdin. Zor zor spasi hendekem. که ده توانن لیم بردس دکویتن به نرخی تنها 35 دلار توان برون سردن یام بکن با سر دست بان بکسه که بکن هشتا چی نبوا عراقم کردیم مبردم کجان تو حتی دن جی مبردی در نتیتن ها با کتری وی دکن دکن ها با لو لعیبی نامی پاکت اکی بدرینم یکمین شد او فلتری لسری دادنی و خوی تیده زور زور باش اما به تمام مگد مگه تیده نبیده بیلوی بکرم و زور باش تیده اوش لسنندقی کس لسمیزی دایدنی تیده بله نیزی که پیشناتانی دام استا یکی که دیان که نیو درشی بستین اوش پیسکه کنی ستندکه یعنی هر ستندکه که لسری دوستی اوش یعنی باشه گرینگه که گرینگه که مایکه که خواهی مایکه که یعنی حزمه که زور زور گوره نیا بچو چیش نیا گونزا اووز نه چی زوری شیه یعنی تاو خوی قرصه هندک همو هیکلی آسنه ستیله و اوی لولای دانیم بزن هیچ که تی دانیم زنیم اها وارکشی او وارکی تی لبنیتی استا دیکین او یکی که دم شاید دیکین اوش بارکو دوشتی تی در نازم اوی تی مودی دوشتا کانا اوش یان کتالوگا کیتیم انوالا کیتی که لیران بار نکنم کسی چی وقت ما شایفه ایلی اگر زور زور ایشی ببین از زنی بکاری بینی لانه سر چی لیه بدایتن تو مشاید چی بیان لیتو بیتم شاید فکرم نیج نکا استا با آوانه جو کن یکی میشه پیت که که دکینا اها بوشیوازی دادن ریتن اها استا پرچه کنی دیکش بیکینا و پیوستا اوش بو بما سره دی بو شوازی دی بینی بنوی بزابط تا وقتکی همو دیتا داری لس ادزارا قعیده که کمکه که لیده بستیتن بایوش که ترکه بکر بینی نیدرینی نویتن هر وقت دی بینن دواتا لنیزی که همون پرچه که هنیشتا هم پیشان دادم گاتا که بستم من لنیزی که همون پیشان تنی دادم اصلا دتوانی مایکه کرش دواتر کاتا که پیوست پی بوله بو لای خود بینین بو با قیتی دایی بینی هیت فرقه چی نیا اوش مایکه که یا مایکه که ار جی بیشه طبعا گلو پشتی تی دایم ملو نه مایکه چی زور زور باشه زانه شوینی گین یکی ایرانه ولیوم که یا ایرانش نازم ایکو نسره یا نازم ایتی یا اوش دگمه میوته که ایتی اها او دوگمه یا یه میوتی ها اوش لو گوه که خویتی فانتیج ها کردوی دا که تنها دنجی پیش خوی دا گوسته ها دنجی دواوی خوی نه گوسته ها مایکه که او دنگی که لدواوی دیتن برو ها دنگه که این تنیش ده کنیشی کم یک دا گوسته ها یعنی با کزی زور جوان نه گوسته ها ام بخوم هر لبا هم دیدم ایست چکا مبارده اوش چی پیدا کم که اتا که ویدیو اوش چی رکورده کم
دەنگە چی جەعاز دەداتن هەروەک دەیبینن ئەوە قاعی دەکەیت ئێستا دەیبی مایکەکەی لێرە نەدابنی بابی بستی هەروەک دەیبینن ئێستا بە بۆ شێوازی لێ بکەین کە کاتێک لە پێشە خۆمی دادنم ئەو حالی لێ دەکەم هەروەک دەبینن شێوەی جوانی هەیە ئەها دەتوانین لەسەر مێزە خالە دایبنی هیچ مشکلە نابیتن ئەوەش فلتەرەکەی سەریتی ئەها دەبینن ئێستا مایکەکە بۆ شێوازەیە مایکەکی نۆرمال دیارە و حالە زیاتر چکە گڵۆ پشتەکانی بە دیار ناکەیت بەڵام لەبە سەوتشتی سافتر دەبیتن باشترە ئێستا وایرەکە با وایرەکەی بکەینەوە دیسانەوە پێویستمان بە کەتەرەکەی دەبیتن لە مودا کەتەری بەکارێنینە بۆ ئەمبوکس ئێستاش بزانین با بیکەینەوە تەما سەرەکی یو ئێس بی ئەو سەرەکەی تکەشی وەکو واری تابیعە و ئەو شتانەوەیە نازم بزەبت چی پێدرن بۆ واری هەر وەک دەبینە سەرەکیان یو ئێس بی و سەرەکەی دیکەشیان ئەوەیە یو ئێس بی چی ئاساییە لە بۆ USB تا USB 2.0 دەبی لە بۆ USB 3.0 دەبیتن ئەوەی وایرەکەی لە چێن دەردێخی لە ژێرەکەی بۆ شێوازە سەر USB کاش لە کۆمپیوتەرەکە دێخی هیچ مشکلەکە لە بۆ دروست نابێ ئەو جارە تاقی دەکەینەوە ئێستاش مایکەکە تاقی دەکەینەوە بزانین چۆنە چۆن نیە حاڵیان وا بە مایکی ئێستا دەکەم قسەی دەکەم ئێستاش دەیگۆڕین لە بۆ مایکە تازەکە ئەو مایکی فانتێکەکەیە ئێستا حالیان کە دەنگی من دەبیستن لەو مایکەوە دەیبیستن ئێستاش بزانە ئەوش دەنگی منە لە هێدسێتەکەەوە لە مایکی هێدسێتەکەمەوە خۆتان فەرقەکان دەبینن هەرچەندە لانەی ژاوژاوشت ببینن چکۆ فلتەر شتم لە سەدان نێ تەمان لە کاتی لایڤ و یان ڤیدیۆشدا فلتەری لە سەدا دەنرێتن لە بەرنامجەکانی OBS بیتن یان هەر بەرنامەیەکی تر بیتن لە کۆمپیوتەر لێرانە حالیان ئێستا باسی ئەو دوگمانە بکەین بزانی کاریگەریان چییە ئەو دوگمەی ئیکۆیەکە کە لێرانە دانرایە دەبینن ئێستا کە دەنگی من دەنگدانەوەشی هەیە دەنگ دەدات ئێستا حالیان ئەو دەنگدانەوەی نەما تازە دەنجی دەداوە ئێستا نامە لێرانەش ئەو دوگمەی ڤۆلیومەکەمانە کە سەوتەکەی زیاد و کزی دەکاتن ئێستا حالیان بە پێچانە دەیسوڕێنین بەرەبەرە سەوتەکەمان کەم دەبتەوە ئێستا سەوتەکەمان هاتەوە سەوتمان نەما سەوتی خۆمان قەتع کرد لێرانەش دوگمەی میوتمان هەیە کە دوگمەی میوت دادەگری سەوتت ناڕواتم بە هیچ شێوازێک وەروە کە گلۆپەکەش دەکوژێتەوە تەوان RGBشە لەبیرم چ باسیکەم کە RGB و ڕەنگی دەگۆڕێتن خۆی لێرانە شوێنی هێدفۆنمان هەیەیان هێدسێت کە بەکاری بینی دەتوانی لێرانە ڕاستەوخۆ دەنگی خۆت بۆی بزانی دەنگی خۆت چۆن دەدەچیتن لە مایکەکە دەتوانی لێرانە هێدسێتەکەت کۆنێکتی مایکرۆفۆنەکەت بکەیت دواتر هەر یاری و شتەکانیشە دەنگەکە دەتوانین لە هێدسێت لێرە ژۆری دەگرتەوە هەم دەنگی خۆشت وەردەگرتەوە هەم دەنگی یاریەکەش یان ئەو کارە کە دەیکەی وەری دەگرتەوە لێرانە ئێستا بە ئەو جارە هەندە کچێک کۆمەکانی بکەین بزانی دەنگی تەقە تەق لە دوو مایکەکەی چۆنە ئێستا دەنگەکەتان بیست لەو مایکەی بزانین لەوەی چۆنە
زانی ناوزارە دەنجی کورسەکەمان. هەستێتەکە خۆتان دەتوان بڕیار دێن لەسەوەی ئایا مایکەکە باشە یاخۆ نا بۆ کەسانی کە دانەوێ بیکڕن. هەرچەندە ئەگە فلتەرشتی لەسەر دانەی جیاوازەکەیان یەکجار زیاتر دەبیتن، چونکە بە فلتەریش مایکی هەستێتی بۆ دەرەجەی باش نابی، ئەو مایکانە زۆر زۆر باش نابیتن، بەڵام مایکەکی لەو شێوازە دەگۆڕدێتن. چونکە خۆم تازە پێشەوەی کە یعنی لە پێشەنگەوە چێکی بکەم بیستم بە فلتەریش چێکەکەم کرد، هیچ مشکلی نەبوو، هیچ جاواجاواکی وهای نەدەگواست، یعنی نویزی نەدەگواستەوە، تەقەتەقوشتی هەلا بە ڕێژەی کەم دەیگواستەوە، بەڵام لە هێدسێتەکەی بۆ دەرەجێنی باش نەبوو فلتەرەکان، چونکە سێتینجی تایبەتی خۆی هەیە، یعنی زۆربەی مایکەکان یەک سێتینگ دەتوانین بەکاربینی، کێشە چوالۆ دروست نابی. ئەوە ئەگەر بێت و دای بگری لێرانە هیچ تەنها تەپە تەفەک دروست دەکات لە ناو مایکەکە، هیچی دیکە نییە. چیمە باسی بکەین؟ هەر وەک باسمان کە لێرانەش ئەو پێچکانەمان لێدانەوە لەسەر مێزدای دەنێ، دەتوانین بۆ شێوازش دای بنێ کاتێکە لایڤ ستریم یان شتێک دەکەیت، دەتوانین لێرانە بۆ شێوازە دای بنێ بۆی بتانی هەم قسە بکەیت و هەمیش بە شازەکی ئاسوودە دابنیشی لە کاتی یاریکردندا. لە چی ماوە لەسەر مایکەکە بزانین ئێستا بە هێستێتەکە قسەتان لە بۆ دەکەم، بزانین چیانیان مرتاحترە لە بۆ دەنگ، لە بۆ دەنگ ینی لە بۆ ئێوەی ئازیز چیانی خۆشترە دەنگەکانی ئێستاەوە بە هێستێتەکەیە بابیکەینەوە مایکەکە. ئەم مایکەکەم زۆر زۆر پێ باشە، چکە لە لای من دیارە، ڤۆلیومەکەی دیارە، ینی کاریگەری چی ئەو تۆی دەسەر نییە لە ڕووی نۆیزەوە، یعنی نۆیزەکە کاریگەری چوار لەسەری دروست ناکەم، بەڵام لە ڕووی مایکی هێستێتەکەم ئەو زۆر کاریگەری لەسەری هەیە لە ڤۆلیومەکان بۆ مە بەدەر دەکەویتن. ئەوەش چێککردنی ئەو مایکە نوێ ما بوو، هەر وەک ئەگەر لەبیرم نەکردیتن گوتمان لە ڕێگەی ئەو وایرەوە کۆنێکتیەکەی لە ژێریەوە دەتوانی هەم ئارمەکەی لە بۆ پیاوەکەی، یعنی ئەو ئاستاندەکەی کە لە بۆی ڕادەچێشین دێنتە پێشە خۆت، ئەویش دەتانی تێبێخی. تەنها پێویستت بە چییە؟ ئەو قاعدەیە کە لێرانەیە لێی دەکەی و لەوی دێخی، بەڵام جاری ئەمە ئەومان نییە، ئیشاڵەیش پێ دەکەین لە بۆی چکە لە بۆ لایڤ وشتیوالە ئەگە بکەینەوە جاروبار زۆ زۆ باشتر دەبیتن وە لە ڤیدیۆکانیشمان چکە لە بۆ ڤیدیۆ هەواڵیش نەمودووە دەمەوێتن مایکەکەی بەکاربینم، چکە مایکەکەی خۆمانەوەی کە لە بازاڕ و لە شوێنەکانی تر بەکاربێنین هەندێک نۆیزی زیاترە، ژاژای زیاترە، لەبەندێ حەز دەکەم ئەو مایکە بەکاربینم هەتاوەکو دەنگەکی باشترمان پێ بەخشیتن، کواڵیتێکی باشترمان پێ بەخشی لە کاتی ڤیدیۆکانماندا، ئێوێ ئازیز بێزار نەبن لە دیار ڤیدیۆکانماندا. زۆر زۆر سپاسان دەکەم، ئەوش تێستی مایکرۆفۆنەکەمان بوو ئەوڕۆ، زۆر زۆر سپاسی پێشانگەی نەسرە دینش دەکەم لە بۆ دابنکردەوە مایکە بە نرخەشی زۆر زۆر هەرزان دیسانەوە. لایک و سبسکرایبتان بنێسێت تا ڤیدیۆشکە و کاتەشکە بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ.